ئەوی کەیان چواری سیمکارت ساگردین لە کۆدا سفر حوسە و حفتە بنووسین ئەیکات بە حوسە و حفتە بوو ئەوەی ئەمە چاکەین کلیک لەسەر ئای دەکەین فۆرماسیڵەکەی دەکەین بە تێکست ئەوە ئێستا کێشانی نووسی سفر حوسە و حفتە ئەمەش ئیگنۆر بکەین ئەوە ئێستا کێشانی ئەمە لێرەشا فرمانەکان نووسین من ئەمە درێژەکەم بۆ وەی بتوانم کامل فرمانەکە بنووسم یەکسانە ئف کەوانەیەك دەکەینەوە ئەڵێن ئەگەر ئەی تو یەکسان بوو بە دەبڵ کۆندیشنەکەی نەبوو وەی حسابی تێکستی بۆ بکات سفر حوسە و حەفتە کۆمە ئەوە بنووسێ ئاسیاسیل دایدەخەین کۆمە دووبارە نووسین ئێف ئەگەر ئەی تو یەکسان بێ بە سفر حوسە و پەنجا دایدەخەین کۆمە ئەوە بنووسێت كۆرەك تلیکۆم یا هەر شتێک خۆت هەیە دەتەوێت کۆمە دووبارە مەرجێتە دانێن ئێف ئەگەر ئەی تو یەکسان بێ بە سفر حوسە و هەشتا و دوو بڕە ئەی تو یەکسان بێ بە سفر حوسە و کۆنیشنەکە سفر حوسە و هەشتا و دوو دایدەخەین کۆمە ئەوە بنووسێت زێن و ئەمە یەک مەرج دوو مەرجی یەکەمان ئاسیاسیل بوو مەرجی دووەممان كۆرەك تلیکۆم بوو مەرجی سێمشمان زێن بوو ئەگەر ئەم سێ مەرجە نەبوو ئەوە هیچ نەنووسێ کەواتە یەک دوو سێ ئینتەر کردووە ئەمەتانی کۆندێشنی ئەمانەکەدا تاوەزانم سفر حوسە و حەفتە ئاسیاسیل سفر حوسە و هەشتا و دوو زێن ئەم شێوەیە تەواو ئەگەر بمانە ئێمە ئەم خانانەی هەموو شوەك ئەوە بێ ڕاکێشین کرد لەسەر ماکەینەوە ڕاکێشین بۆ مرۆڤ کلیر کاونتیان دیکە و سفر حوسە و هەشتا و دوو ئینتەرەکە نووسێ زێن سفر حوسە و حەفتە ئاسیاسیل سفر حوسە و پەنجا كۆرەك تلیکۆم ئەوە لێرە ناینووسی ئەمە ڕانەکێشتەیە فرمانەکەی بۆ زیاد نەکرێەوە فرمانە فرمان زیادکە ڕاکێشنە خواردەوە